زۆربەی ملیۆنەرەکان ڕایانوایە یەک سەرچاوەی داهات نادگەنێت بە ئامانجەکەت. محەممەد سەلاح ئەو یاریزانەی درێسی ژمارە 11 لیڤەرپولی لەبەردایە. سەرمێنەری ئەو ڕاستییە کە بە یەک داهات نابیتە ملیۆنێر. ئەم ئەسەرەی لیڤەرپول دوور لە یاریگاکان و لە دەرەوەی چوارچێوەی سەوز خاوەنی چەند وەبەرهێنانێکی دیکەیە. سەرەڕای ئەو داهاتە زۆرەی لە لیڤەرپول هەتی کە موچەی هەفتانەی نزیکەی 500,000 دۆلارە. ڕۆژنامەی میرەری بەریتانی لە راپۆرتێکدا دزەی با بەڵگەنامەیەکی دارای محەممەد سەلاح کردووە کە تیایدا داهات یاریزانەکە ئاشکرا کراوە. لە راپۆرتەکە داهاتووە ئەم ئەسەرە میسریە لە گرێبەستە بازرگانیەکانی 3 ساڵی ڕابردوو بڕی نزیکەی 14 ملیۆن دۆلاری لە سپۆنسەری کەسی لە کۆمپانیاکانی ئەدیداس و ئوبەر و ڤۆدافۆن و پێپسی وەرگرتووە. لەم دوانەشدا بڕیاریدا بچێتە بواری وەبەرهێنانی خانوبەرەوە لە ڕێگەی کۆمپانیاک بە ناوی سەلاح یوکەی کۆمێرشەڵ. ئەمێرش بەرە لە ڕێگەی ئەم وەبەرهێنانەوە زیاتر لە 6 ملیۆن دۆلاری قازانج کردووە. لە ئێستاشدا سامانەکەی بە نزیکەی 34 ملیۆن دۆلار مەزەندە دەکرێت. یاریزانە بەناوبانگەکان بەشێکی زۆری داهاتەکانیان لە ڕێگەی سپۆنسەرکردن و ڕیکلامکردن بۆ کۆمپانیا زەبەلاحەکانی جیهان و بازرگانیە تایبەتەکانی خۆیانەوە پەیدا دەکەن. جگەلە داهاتەکانی ناو یاریگا کە محەممەد سەلاحیش لێیان بێبەش نییە. بڕیار وایە تە هاوینی ساڵی داهاتوو گرێبەستەکەی لەگەڵ لیڤەرپول بەردەوام بێت. بەڵام لە ئێستادا هەواڵەکان باز لەوە دەکەن کە ئەم یاریزانە تەمەن 31 ساڵە لە دوای کۆتایی هاتنی گرێبەستەکەی پەیوەندی بە خولی سعودیەوە دەکات.